250 خێزانی ڕۆژەڵاتی کوردستان لە سلێمانی لە دۆخێکی دژوار و ناهەمواردا ژیان دەگوزەرێنن. ئەوانن کە پەنابەری باشووری کوردستانن. کۆرۆنا و ڕێکارەکانی ئەمانی بێکار و نەتدار کردووە. کامێرای تۆڕی میدیای ڕوودا و ژیانی پڕناسۆری بەشێک لەوان وەک نمونە دیمەن دەگرێت. وەستابراییم 11 ساڵە لە سلێمانیە. ئێستا ئەو بە چوار جۆر نەخۆشیەوە هەژاری هاواری لێ هەستاندووە. ئەو پێشتر لە سەقز دەڵێت ئێران ئازاری داوە. لێرەش نەخۆشی و نەداری تێی ئاڵاوە. زۆر زۆر وەزم خراپ. زۆر زۆر وەڵای لە باری تەندروستی و دووەم لە باری ماڵیە و من خەمی خۆم نییە، خەمی مناڵەکانمە. سێدانە مناڵی تەلەبەم هەیە. سێ مانگ لەمە پێش 30000م پیا کردە. مانگی 200000 کرێخان وشتم بوو ئەدەم. ئەمانە هەمووی چوار جۆری دەروونیە خۆم. دوو جۆری شەکرەیە، جۆرێکیشی زەخت. ئەم خێزانانە پێشتر لە ئەنگر و پێشمەرگەی پارتە کوردیەکانی ڕۆژەڵاتی کوردستان لە باشوور بوون. بەڵام بەهۆی بژێویەوە چەکیان داناوە و هاتوونەتە شار. ئەمان تەنانەت چانسی ئەو کۆمەک و کارە خێرخوازیانشیان نەبوو کە لە ماوەی کۆرۆنادا بۆ خەڵک بران. مێردەکەیشم چەولمی بارەکەر ئیسا ئەزان خۆی ئیشەکە ئیش نەماوە، ئیشەکە نەماوە، کوڕەکانی ئیشمە هەر لە ماڵەوە. دانەیەکیانەوە هەر نەخۆشە، هەر بە کەڵکیەوە نایابچێت ئیشکات. ئەم دانەکەی تر ئیشمە تەقەتەقێکی کرد، ئەویش نەماوە بیکە. بەڕاستی ئەبێ لەم کاتانە بێن بە هانای خەڵکۆ. من بۆچی مە بۆ کاتێککە پێویستم پێ نییە بەڕاستی وایە یانە؟ ئیتر بۆ خۆی ئاوا جوابمانە دەنەوە. ڕێخستنی کاروبار و کۆمەک و چاودێری ئەم پەنابەرانە لە ئەستۆی UNHCRدایە. بەڵام دەڵێن ئەوانیش وەڵامیان ئەوەیە کە ئێوە مادام لە کەمپەکان نین کەواتە سەر بە هەولێرن. گەورەترین کێشەی ئێمە کێشەی نانە، کێشەی بژێویە. پەنابەرانی سیاسی ئەتوانم بڵێم لە سەدا 1998 یان کرێچین داواکارم لانی کەم خەڵکی خێرخواز بێت، ڕێکخراوەکان بێت، خودی حکوومەت لە ڕاستیە بەشێک ئەمە کە لەگەڵ یوێنی سەرا قساکەین ئەڵێن کاکەیوە لانی کەم ئەبێ حکوومەتی هەرێمی کوردستان ئاگای لێتان بێت، چاوەدیریتان ئەکات، سەرپەرشتی کارەکانتان ئەکات، بۆ حکوومەتی هەرێمی کوردستان یاد بدەمتانەوە. مۆڵەتی شۆفێری و کارتی ڕێگەپێدانی نشینگەیان دەبێت ساڵانە نوێ بکەنەوە. تا ئێستا بەپێی یاسا و ڕێساکانی حکوومەتی عێراق ئەمان نە ناسنامەی باری شارستانی، نە ڕەگەزنامە و نە پاسپۆرتیشیان نییە. لەوەش دژوارتر چونکە پەنابەری سیاسین ناشتوانن بگەڕێنەوە بۆ ڕۆژەڵاتی کوردستان. لووتکەی گرفتی پەنابەرانی ڕۆژەڵاتی کوردستان پەیوەندی بە مامەڵەی نێوان تاران و بەغداوە هەیە، چونکە ئەمان لە ئێران پێیان دەگوترێت عێراقی، لە عێراقیش پێیان دەڵێن ئێرانی. بە کورتیەکەی لە نێوان بەرداشتی دوو وڵاتدا گیران خواردووە، ئەرکان عەلی ڕوودا و سلێمانی.